ئەو کاتەت باش مامۆستا. ئەلۆ. باشی مامۆستا؟ چۆنی کاکە باشی برا؟ وەڵا باشم وەخت سێ دو سێ دەقە مامۆستا. ئەلۆ. بەڵێ بەڵێ گوێم لێتە مامۆستا. ئەمن گوێم لە تو نیە برام گوێ دەدەم ئەلۆ. نانا گوێت لە منە. ئەلۆ. بەڵێ بەڵێ گوێم لێتە مامۆستا. ئەمن گوێم لە تو نیە برام گوێ دەدەم ئەلۆ. نانا گوێت لە منە. ئەلۆ. بەڵێ بەڵێ گوێم لێتە مامۆستا. ئەمن گوێم لە تو نیە برام گوێ دەدەم ئەلۆ. نانا گوێت لە منە. ئەگەنا کو دەرێی ئەلو. بەرێ. گوێت لێمە وابزانم. مامۆستا گوێم لێتە گوێم لێتە مامۆستا تکایە گوێت لێمە لەبەر هەندێ جوابی شت داوە مامۆستا پرسیارێکم هەبوو تخوا بەس بە هیوام ئەتوو کە فتوایەکت دایە من کەسێکی ئاژەڵ دۆستم ناوم قادر نادرە. ئەمن لە ناو موئتەمەریمە ئێستا حالیەن گوێ لێیە ناتوانم ببورە. کەسێکی ئاژەڵ دۆستم ناوم قادر نادرە. ئەمن لە ناو موئتەمەریمە ئێستا حالیەن گوێ لێیە ناتوانم ببورە. کەسێکی ئاژەڵ دۆستم ناوم قادر نادرە. ئەمن لە ناو موئتەمەریمە ئێستا حالیەن گوێ لێیە ناتوانم ببورە. ئەی کەی یانی دەتوانی؟ ئیجتیماعم هەیە لە ناتوانم وەڵا کەی ببورە گیانەکەم. یەک دەقە یەک دەقە کەی دەتوانی؟ ئاه قەپاتی کرد ترسنۆک ئەزانێت کەتنی کردیە ئەوە فتوای کوشتنی سەگی دایە و یەکێک ئەو زانیارەن لای من هەیە یەکێک لە مسیاربازەکانە باشە ئەوە گۆ دەرێ موئتەمەر دەرێت گوێم لە دەنگت نی تەمەشای ئەوە هەموو لە ترسێنە لە ترسانە لەبەر ئەوی دەزانی هەموو گیانی کەتنە ئەمن کەتنەکانی دەزانم قەپاتی کرد کاشکم دەرێ گوێم لێ نییە دوای دەرێم ئوتەمەرم. بەڕێزان سەیرکەن ئەوە ئەڵێ ئەگەر سەگەک هار بوو کە کەس نازانی کو هارە و کو میهرەبانە خۆ هەموو سەگێک هار نییە بەس کە ئەو مەلایانە دەرێن سەگ ئیتر ئەو خەڵکە نییە ئاوا دەچن نییە دایک دەکوژن فەرخەی دەبەن چاویان کوێ دەکەن دەیان سوتێنن لاقیان دەشێن بەڵام وەرە بە ئەوە بڵێن کاکە ئەوە سەگەک هارە پڕ دەداتە ئینسان ئەدی چ لەو بەرپرسانەی پارتی و یەکێتی دەکەی کە کە سەدان و هەزاران کەسیان ئەشکەنجەدا ئازاردا کوشت تیرۆر کرد بە ئەو میلەتیان برسی کرد لۆ ئەو مەلانە غیرەتیان نیە بڵێ ئەو بەرپرسانەش کە پڕ دەدەنە خەڵک دەبی لە ناو بچن جورعەتیان هەیە بەس دەرەقەتی ئەو ئاژەڵە بێ زمانانە دێن ئەوە ئیشی مەلا ئەوەیە ئەگەر بڕیاری کوشتن دەدە دەبی بڕیاری کوشتنی لەناوبردنی ئەو بەرپرسە دزانەش بدەن بەڵام لەبەر ئەوەی سەگ بێ زمانە بێ پشت و پەنایە دەیانوێرنێ بەڵام ناوێرنە ئێو ئینسانانە لە ئینسان پیستر هەیە ڕۆژانە بە ملیۆنەها ئاژەڵ سەر ئەزیەت دەدا هەر لۆ زەوق لۆ زەوق لە سەر تاسەری دنیاە سەتان و هەتی خۆراکی لەسەر ئاژەڵە بەڵام یەک ئاژەڵ بچووکترین ئازاری ئاژەڵ بدا مرۆڤ بدا دڕندەیە دڕندەیە لە کاتێکدا هەمومان دەزانین هەر ئینسان بە کەم سەگدا دەچی لی دەدەن ئازاری دەدەن فەرخیان لە دایک دەبن ئەو پڕی بێ ویژدانی دەیان سووتێنن لاقیان دەبرنەوە لاق و دەستیان دەبرنەوە چێ لۆ نوشتەی هەموو شتەک شەرعی پێ دەدەن بەڵام یەک سەگ ئەگەر دیفاع لە خۆی بکاتن کە لێیان تێک چووە لە کورد بۆ لە ئەوروپا لە سوید لە سوید لە نۆت و پێنجەوە بۆ ئێستا بۆ ئێستا 2022 ئەوە راپۆرتێ بڕۆن لە گوگل و خۆتان سەیرکەن 13 حاڵەتی پڕدانی سەگ هەبووە یەک ملیۆن سەگ ژێ لە کوردستان 5هزار سەگ هەیە غەڵەتی مامەڵەی ئینسانەوە دەکات سەگ پڕدات.